سڵاوی خواتان لێبێ خوێندکارانی خۆشەویست. تەبعەن مامۆستا خۆشەویستەکان و برادەرە بەڕێزەکانی ئێمە زۆر شتیان باس کرد و زۆر شتیان من بەس ئەوەی کە تێبینیم کرد و سەیری دەموچاوی هەمووتان مەکرد. تەبعەن ئەمڕۆ من پێش ئەوەی بچمە سەر ئەوەی کە کۆمەڵێ خەلەل هەیە لە قۆناغی دوانزە پێویستە چارەسەر بکرێ. یەکێک لەوانە خەمۆکیەکی تەواو بە دەموچاوی هەمووتانەوە دیارە، ئەمە ئینکاری تیا ناکرێت، بەڵام با لەوەشەوە دەست پێ بکەین. تێز یەعنی چی؟ یەعنی هەڵسەنگاندنی زانیاری ئەو کەسە تا چەندێک تێز یەعنی چی؟ یەعنی هەڵسەنگاندنی خودی کەسەکە لەسەر چیش، لەسەر ئەو مەعلوماتەی کە لەناو کتێبەکەیان نووسراوەتەوە. من هەر بەوەش دەست پێکەم، خوای گەورە مرۆڤەکانی بە باشترین شێوە دروست کردووە، فەزڵی کەسێکەی نەیاوە بەسەر کەسێکا، جا لە چی علم بێ، لە کەسێتی بێ، بۆ فضل بعضکم علی بعض فی الرزق. ئێمە با لەوە دەست پێ بکەین، ئەم ڕزقە چی ئەگرێتەوە؟ هەندێک کەس خوای گەورە وا تاقی کردۆتەوە خوشکی زۆرە، هەندێک کەس هەیە برای زۆرە، هەندێک کەس هەیە عیلمی زیاترە، کەواتە هەموومان یەکسانین لە دواجاریشا. بەڵام ئەوەی کە من مامۆستایانی خۆشەویست دەستیان خۆش بێت زۆر شتی جوانیان باس کرد، من ڕەنگە جیاوازتر لە ئەوان بەوە دەست پێ بکەین، باشە مامۆستا من سەعیەکی زۆرەکەم ئەچمە ئیمتیحانەوە وابێ هیچم نەخوێندبێتەوە، ئەمە یەکەم. دووەم مامۆستا خۆت زانی ئیمتیحان هەمووی سترێسە، ئەی من چۆن بتوانم ئەم سترێسە کەم بکەمەوە؟ سێیەم مامۆستا من زۆر جار ئەچمە سەر ئەو کتێبە سبحان اللە حەبی خەوە یەکسەر یا خەوم لێخا یا مەجبور وازی لێوێنم. چوارەم کە ئەمە گەورەترین هەڵەیە خوێنکار ئەیکا بە تایبەت قۆناغی 12 هەسارترین قۆناغە لە ژیانی تۆ، چونکە ئەو قۆناغەیە دوای ئەوەی کە تۆ 12 ساڵت خوێنە بەروبوومی ئەو هەموو ساڵە کۆکەیتەوە هەمانە بە 12 نایبڕێ بە سیا چوار وردە وردە ڕایە. ئەزان هەڵەکان ئێمە چیە؟ با لەو هەڵانە دەست پێ بکەین ئینجا بچینە سەر شێوازی سەعیکردنەکەت و شێوازی چ جۆرە خوێنکارێکی. یەکەم خوێندکارانی خۆشەویست لاسایی کردنەوە. ئێمە بۆ نمونە لە مەکتەبێک بووین ئەوایلی هەرێممان هەبوو، باشە تەلەبە ئەرۆ تۆ چۆن سەعی کردووە ئەو تۆ چۆن هەموو سەهێنا؟ کاکە ئەوە نییە، دوانەیەکی لێکچوو هەردووکیان کە لێکچووشن، ئەم بە شتێک حەزی بە شتێک، ئەم حەزی بە شتێکی ترە. کەواتە ئەمە یەکەم هەڵەیە کە تەلەبەیەکە بریتیە لە لاسایی کردنەوە. هاوڕێکە چەند هێناوە؟ وەڵا من سەم هێناوە. ئەی تۆ چۆن سەعی کرد؟ وەڵی من ئەزانی چۆن سەعیم کرد، لە ئەچوومە ژوورەکەوە دەرگام سەر خۆم داخست ناهاتمە هەتا بانگیان نەکردم، بەخوا هەنێ جار بانگیشیان نەکردم بە قسەم ناکردن. ئێزەکەمە بۆ تۆ نابێ. بۆ جاری وایە تەلەبانە مامۆستا نیو سەعات زیاتر بخوێنمەوە سەرمە لە خۆڵە ئازاری هەیە. ئەمە چییە؟ ئەمە خۆی وا ڕاهێناوە. یەکەم واز لە لاساییکردنەوە بێنە. دووەم یەکێکە لە خاڵە کوشندەکان کە من زۆر جار ئەیڵێمەوە هاوڕێی خراپ. مامۆستایانی بەڕێزیش زۆر ئاماژەیان پێکرد فعلەن هاوڕێی خراپ. تەبعەن ئەها هاوڕێ چۆنە؟ ئێمە هەموومان هاوڕێمان هەیە. هاوڕێمان هەبووە. بۆ نمونە سەیرەکە لە پۆلەکە ئیمتیحانی بۆ نمونە با بڵێین مامۆستا فیزیای کردووە. سەیرەکەن ئەم دووی هێناوە. ئەو سێی هێناوە. ئەو چواری هێناوە. گەرە بزانین کێ لە خوار نزمە. ئەدەی تۆ چەنی؟ وەڵا یەک. من دووم هێنا. سەیرەکە بەراوردی خۆی بە خوار خۆیەکە. کەمە تەلەبە ئەوە بکە. کورە بیستە کورە بابە مێشکی جیاوازە لە ئێمە. ئەو زۆر زیرەکە و خوای گەورە وای دروست کردو. نا کچەشی نەگم کوڕەشی نەگم خوای گەورە هەموومانی بە هەمان شێوە دروست کردو. ئەو جوهدەی کە ئەو کردوویەتی جیاوازترە لە تۆ، ڕێگا سەحیحەکەی شێوازی خۆی دۆزیوەتەوە. ناکرێ بۆ نمونە بڵێم ئەرێ وەڵایی تەواو ئیتر ئەمە کۆتایی منە. یا یەکێکە لە هەڵەکان بریتیە لە چی؟ لە یانزە بۆ نمونە تۆ لە ئینگلیزی خراپ بووی ئیتە دوانزە بڵێ ئاه برا ڕۆ پار مامۆستا عیرفان ئینگلیزی پێ نیوە خام ساڵ ژێمان کوژێ. مەرج نییە ئەو شێوازی سەعیکردنەی کە پار لە یانزە کردووتە هەڵە بووە. دووەم هەوڵ و جوودێکی وا نەیاوە. ئێستا ئەزانی کە مەسیریە جیاوازەکە دەگۆڕی، شێوازی سەعیکردنە دەگۆڕی. ڕقت چەند لە مامۆستاکە بوو ئەوەندە زیاتر گوێ بۆ بگرە. بۆ لە دواجارا خۆ زەرەرەکەی. تەلەبەمان لەگەڵا بووە بە پەنجاوە داخل کراوە، ڕەنگە مامۆستا بەڕێزەکان هەموو نموونەمان زۆر. سەگی لە ئیمتیحانە 95 90 هێناوە. تەلەبەمان هەوە پێچەوانەوە بە دەرەجەیەکی زۆر بەرزەوە داخل کراوە، لەولاوە دەرەجەی بۆ نەهاتوو. ئێ مامۆستا مە یەعنی چی؟ من هەمیشە ئەو تەلەبەکانم لێرەن پرسیارێن لێکەم باشە چەند تەلەبەمان هەیە هەمووی سەد هێنێ چنە طب؟ وایە مەرحەلەیەک هەموویان بە سەتەوە ڕۆشتونە طب، وایە هەمانە سەیرەکەی لە طب ئەکەوێ. ئێ باشە من نابێ بە پرسیار بۆت بۆ ئەو پرسی ئەها باشە چۆن بە سەتەوە ڕۆی لە طب کەوت؟ ئێمە پرسیار نیە قەدە پرسیارت کردووە تەلەبەمان هەیە بە سەتە کاکە ئەم سەی هێنا کۆی نمرەکانی هەر هەمووی سەتە باشە لەو ئەچێتە بۆ نمونە تۆب لەوێ سەیرەکەی لەو پەنجای کەی کا سەیرەکەی دەیەنێ ئێ باشە ئەم هەمووی سە بووە چۆن ئەم هەموو نمرە لێرە ئاوا دابەزی؟ کەواتە لەوێ ئەو کۆششەی کە ئیکا لەوێ هەڵەیە حەزی پێی نییە بەڵام ئەوەی کە کردوویەتی دروست لە پۆلی دوانزایە کردوویەتی. ئەی مامۆستا با بچینە سەرەوە ئێمە چۆن بتوانین ئەو نمرەیە ئایا ئەو هەڵانە چین کە ئێمە نەیکەینەوە بۆی دووبارەی نەکەینەوە؟ تەبان من هەر لە سەرچاوەیەک ڕام کێشا بۆتان بۆی یەکسەر بزانن ئەمە سەرچاوەیەکی بڕواپێکراوە کام جۆرانەی تۆ تەبان ئەگەر پرسیاری لێکەین من وتم چی کۆتاشتم تەلە وەڵاهی مامۆستا نازانم چیت وت بۆ چونکە تەرکیزم نەکردە سەر قسەکە. ئێمە لە ئەسڵا سێ جۆر خوێنکارمان هەیە. سێ جۆر، بزانە کام جۆرانەی تۆ کامیانی. یەکەم شت کە هەمانە، بۆ نمونە تۆ چی جۆرە ستایلێکت هەیە، ئێستا یەکەیە کە ئاماژەی پێ ئەکەین، یەکێک لەوانە من کەمفستکە. یعنی چی مامۆستا؟ وەڵا جا کورە من بە ئینگلیزی بە 50 مەمنونم، ئێستا هاتووی ئەم وشانەم بۆ ئەڵێ، ئێستا وشتان پێ ئەڵێم. دووەم visual ە. سێیەم کە یینە سەری auditory یە. Auditory چییە؟ با بینە سەر یەکێکە بە کوردیەکەی. یەکەم شت ئایا تۆ بیستنت بە قوتترە لە بینین یا بینینت بە قوتترە لە بیستن؟ تەلەبەمان هەیە ئەڵێ مامۆستا جەماعەت بەیانی لاپەڕە 20 ئیمتیحانە. بۆ نمونە محەممەد کیە؟ زۆر جار مامۆستا محەممەد ئا ئەرێ مامۆستا وتی چی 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 وت لاپەڕە چەند؟ ئاواکە. برا بە دەنگی بەرزی لاپەڕە 20. کەواتە ئەم تەلەبەی کە تێگەیشت یەکسەر لەگەڵ قسەکردنەکەیە کەواتە ئەو چی بەقوەتە؟ سەمعی بەقوەتە بیستنی بەقوەترە. تخوا مامۆستا وەڵی خۆ ئەو شێوە ئەزێت نەبێ بۆمان نەنووسی ژمارەکەی کەواتە ئەو لە ڕێگەی چیەوە زیرەکترە؟ بینینی بەقوەترە. Kinesthetic کامیانە؟ هەردووکێتی. تەلەبەک دەڵێت کوڕە خوا مامۆستا من هیچیان نیم لە هەرسێکیانا نیم. نا ئەبێ لە یەکێکیانا بی. تەلەبەمان تیای وایە. ئەڵێ مامۆستا وەڵا من لە هیچیانا نیم نە گوێچکەم بە قوەتە نە بینینم. Neither هیچیان نیم none of them هیچیان ڕاست نیم بۆ من. دی هەر هیچی نەزانی سی لێ بە. کوڕە شیرینەکەم کچە شیرینەکەم تۆ کامیانی؟ ئێستا کە من قسەت بۆکەم هیچیان نی وایە؟ بڕۆرە بۆ ماڵەوە حاجەت شۆ. کچەکەم خۆ یەکلایکردنەوە یەکو مامۆستا بەڕێزەکانی قۆناغی دوانزە یەکەم هەنگاو بریتە لە خۆ یەکلایکردنەوە. من لەوەڵم بۆ هاتن بۆ ئێرە ئامانجمان هەبوو وایە ئەتەوێ بچی کوڕە خوا ئازانی کەواتەوە ئامانج نییە ئەگە گەشت بنێتە unit ی دوو بە تایبەت لە reading ە یەکەم شت پێمان ئەڵێ دکتۆر سالی دێڵ ئەڵێ self organization self یعنی چی بکە پلانت هەبێ بۆ خودی خۆت. من کە لێم پرسی ئەتەوێ بی بەچی وەکو مامۆستای بەڕێز ناکرێ هەمووی سەد بێنێ مستحیلە سەد بە هەمووی نایە. بەڵام تۆ تەوێ بێچی وەڵای مامۆستا من ئەمەوێ نەوە بێنم. زۆر باشە تەوێ بەچی وەڵا خۆ نازانم. ئامانجەکەت بڵێ ئەتەوێ بی بەچی لەمەیە. چەند کەس ئەوێ بێ بە شت؟ وەڵا مامۆستا خوا زانێ دەرەجەیە ئەتانەوێ وایە؟ باشە مامۆستا من ئەمەوێ توپ بێنم ئەخر سەعی توپەکەی ئەو سەعیەی کە ئەتەوێ بۆ ئەو نمرەی کە تێ بەپێی ئەو پێویستە سەعی بۆکەی چەند کەس سەعی بۆکە پێویستە بۆ من ئەمەوێ سەد بێنم چەند کەس بۆ سەد سەعیەکە چەند کەس بۆ نەوە چەند کەس بۆ 80 چەند کەس بۆ 70 چەند کەس بۆ 60 چەند کەس بۆ دەرچوون شێکسەکان خەریکە دە ساڵە بڕن ئەها کەواتە یەکەم شت قۆناغی دوانزە بریتێ لە یەکلاییکردنەوەی نەفسی خۆت بەو نمرەی کەتەوێ جەماعەت کوڕەکان ماڵە حەزم لێتن بەزابن ئەویش نمرەیەوێ کچم کەواتە تۆ مادام هاتوویتە دوانزە نمرەیەک لە مێشکی خۆتا دانێ بەس مەیکە بە عوقدە. وەڵاهی مامۆستا نەوەتم نەهێنا بەو قورعانە ئیتر تەواو من وێران بووم. من دوو نمونەتان بۆ یەنمەوە سێ ساڵ پێش ئێستا ئەم نمونانە هەم مامۆستا هەموو نمونەی لایە دەرسمان بە کچێک وتەوە تەکلیفیان کردە مامۆستا بە ئەڵڵا چوار مامۆستای گۆڕیوە لەم سلێمانی چوار مامۆستای گۆڕی بوو وتم باشە وەڵی من نایەم تێ مامۆستا چۆنێک بێ بێ بیت دەرسی پێ بڵێتەوە تم باش ئەچم سەیریم کرد واللهی چۆنی گەرمە ئاوە پێنج مەرزەمەی دانابوو تمە چییە؟ تیوەڵا مامۆستای مامۆستا فڵان تمێ تێمەی ئەو تمێوتی ئەمە فڵان ئەمە دوانی هەولێر سیانی ئێرە تمە چیە دادا تۆ بەتەمای چی؟ چی لە مێشکتەکەی تۆ یەک پرسیار لەکەمە تێ چی لە مێشکت کەی تێڵا مامۆستا چم بۆ نمونە لە لە past perfect تێناگەم لە ئەچم وەرەقەکەی وەڵە دەمەوە نووسی ماوەشی کرد sticker ی لێ بوو لاپەڕە چواری ئەم ئەوەیە لاپەڕە پێنجی و لاپەڕە شەشی وتم ئەمە چییە؟ کاکە ئەمە وەکو ترخێنەی لێیە هەزار نەوع تێکەڵ کردو دوای معیدە دەڵێمە چیم ناردووە ئەها کەواتە ئاراڵە بۆ ئەخر معیدە هەموو کە سەڵی ناگرێ کەواتە وتم پێش هەموو شتێ من دەرس ناڵێمەوە ئەیتی مامۆستا چی بکەم؟ تم یەک مەرزەمە بەکارێنی بەسەر چاو بەکاری نانی خوا حافیز بە قورئان مامۆستا قورسە هەتم کچە شیرینەکەم تۆ قەلەقی تی ئەرە وەڵی مامۆستا سێ ساڵە لە پۆلی دوانزە ئینگلیزیە مێڵێتەوە تم یەکەم چارەسە بریتێ واسێنای هەموو مەرزەمەکان تی مامۆستا چی بەکاربێنی تم ناڵم خۆم پێ دەڵم دەرزەمەکەی خۆم بەکارە بۆ یەک مامۆستا بی ئەگەر بە من ڕازینی مامۆستا زۆر تەلەفۆنیان بۆ بکە. سوپاس بۆ خوای گەورە باش بووم کچە گوێڕایەڵ بوو لە کۆتای وتی باوکی وتی مامۆستا بە قوربان باز بیگەیەنە 48 بێ 50. وەڵا هەڵە نەبم چونکە زۆر دروست لەبەرم نا یا 68 بوو یا 66 بوو هێنای لە کۆتاییە زۆر بیرم نەمن باوکی وتی کورە مامۆستا جەژنە لە ماڵی ئێمە ناجات. تم بۆ گەرەتی هەمووی تەعزیەتی کاتێک کە سبحان الله تەلەبەیەک لە دوانزایە بێ میوان نییە خۆی دابڕێ ئاخر زەمانە کوڕەکان تۆزە باشترن تۆزێ باشترن بۆی کە گوێ پێ نایەن چونکە زان لە دوایشە ئەتوانم چن ئیشێکی لەگەڵا بکەم بەڵام بۆ کچ قوربەسەر چی بکە کەواتە ئەمەیە کە گرنگە فرەمەرزەمەی واز لێبێنە دووەم مامۆستاکەت هەر هیچ نەزانێ لە مەکتەب گرنگە متمانەی پێ بەخشی. ئەو باسی چی ئەکەی لە یوتوب شتێکە ئاڵێ برما بە یوتوبی چی هەماڵی خەڵکی وێران کە خۆ من لە یوتوبە هەم بۆ دەرس گوێ بگرە گوێ لە مامۆسا بگرە کاتێک کە زانی پێویستە بە مامۆسا هەیە وانەیەکی ئەم شەرحە لەگەڵەوە یەک ناگرێتە بچۆر سەر یوتوبەکە لەگەڵیە بەڵام ناکرێت تەواوی بابەتە و متمانەی خۆت بە یوتوب بەخشی بۆ؟ چونکە هەندێ بابەتەی مامۆستا لە پۆلە بە شێوازێکی زۆر ئاسان بۆ شیکارەکە سەیری کە لەویا دوو لاپەڕە. پار ئەم ئەم لە پۆلەکەی خوار کە لەبان وتی مامۆستا تۆ بابەتێکت بە پێ دە دەقە بوو وازانم باسم کرد لە پۆلی ئەوان بوو وتی مامۆستا سەعاتێک باسی کردووە سەعاتێکی و 45 دەقە وتم بۆ؟ وتی مامۆستا ئەمە هیچ هەڵەیەکی تیا نییە وتم نەوەڵا کوڕە شیرینەکەم هەر با نموونەیەکی بەسیط بمێنەوە وتی مامۆستا باسی چی کردووە؟ وتم کاکە گیان تۆ پیپی ئەڵە بڕۆ لە پشتی کتێبەکە لەبەری کە وایە وتیان ئارە وەڵا ئێتم من بە ئاسانترین شێوە بە تۆم وتووە تی چییە؟ تم ئەم وشانە ئاوا ناسیتەوە ed d t en n e یا n ئەگەر ئەمە نەهاتبوو شازەکانە زۆربەی u تەکان ناگۆڕن یا مامۆستا چی؟ ئەمە هەموویەتی ئێ کە تۆ دانیشی سێ ساڵە پێ چێ هەتاکو هەمووی لەبەرەکەیتە کە بۆش لەبەر ناکرێ ئێمە تەسیفی سێمەکانتە کەواتە ئەبێ شێوازی دروست بدۆزیتەوە. تەلەبە لە مامۆستا واللە توخوا مامۆستا لەمە دەرناچی نەوەڵا پیپی لەوە دەرناچی تۆ چەند ساڵ ڕەنگە بڕۆ پشتی کتێبەکە لەم بەر لەبەر یەکە لەوەری بیر تەچێتەوە کەواتە هەر کاتێ وترا gone کاتەی en ەکە تەسیفی سێمەوە ناسیمە مامۆستا وەڵای خۆ زۆر ئاسانە ئەدە وشەی cut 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 وشەی put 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 وشەی shut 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 وشەی read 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 تا کۆتایی هەر هەمان شتە ناگۆڕێ ئێ لە وزاریشە هیواتی وشەی شازە ئەمە یەکێکە لە ڕێگای دروست. شێوازەکانتان بگۆڕن زۆر مهمە لەسەر ئەو یوتیوبە بەردەوام مەبە کاکە بڕۆ پەیمانگا بدۆزەرەوە خولی زستانی بکەن احتیاج نییە توانای پارەکەی نییە ئەڵێ کاکە بۆ دەشکێنمەوە بە قیست هەر توانات توانات نییە تەکلیف لە مامۆستاکە بکە بڵێ مامۆستا گیان تۆ توانی پارەی خۆتم لێ نەسێنی بەزی پەیمانەکە بە شتێکی ئاساییە بەس ڕێگا چارەکەت بگۆڕ یانی خوای گەورە ئەم هەموو شتە چاکانەی بۆ هێناویتە پێش خۆزگە بە خۆت کە وەڵایی ئێستا وەک ڤیدیۆ شتێک پێم عەیبە هەندێ شت بڵێم بەخوا من پۆلی دە و یانزە و دوانزە لە هەڵکەوت بووم کە بڵێم مەکتەبی خراپە ئەوانەی کە هەڵکەوتن تێگەن کە هەڵکەوت چۆنە ئێستا ئەو کاتە هەر زۆر زەخمتر بوو لە ئێستا بە قورئان مامۆستا دەرسی شەناکرد بەس پشتی مامۆستامان نەبینی نە مەرزەمە هەبوو نە هیچە مامۆستا ڕاکە ڕاک تێژ ئەبوویا تێبگەین ئێستا سوپاس بۆ خوای گەورە بەخوا لەناو نیعمەتە دایک و باوکێکی جوانیان هەیە خۆتان هەر جوانن سوپاس بۆ خوا ژیانتان ئەرێ کاک خۆ نان هەیە بیخۆن بە زات و سیفەتی خوا لەناو دوانزە کەسا پۆلی دوانزە تاڵ کردووە یعنی ئەم ژووری ئێمە دوانزەی تیا بوو لە تەنیشیشمان دوانزە لە تەنیشیمان دوانزە ئا خوێنی دوانزەشم تەواو کرد لە هەڵکەوتیش بووم کاکە لەو شێوازەی یوتیوب تێناگەی بڕۆ پەیمانگایەک بدۆزەوە هەر پەیمانگایەک ئەدۆزیتەوە بیدۆزەوە خولی زستانی تیا بکە. ئێستا ئێمە کارەکەمان بۆ خوێکاران زۆر ئاسان کردووە دوو ڕۆژیش نانینەوە بیرکاریەکە دوو سەعات دانینەوە هەفتەی دوو سەعات تەواو سوپاس بۆ خوا تێش ئەگات و ئیتر نەتیجەشی ئەبێت و ئاوا هی بکە شێواز ئەم قسەی مامۆستا زۆر مهم و شێواز بگۆڕە ببورە توخوا مامۆستا مایکەشم لەسەر قسە بکەم توخوا چەند کەستان تەلەبەی زان وێژەین هەمووتان زانستین؟ پرسیارێکتان لێکەم تو ئەو خوای نوێژی بۆکەم عەیب نیە تەلەبەی پۆلی دوانزەی زانستی هەوڵی چوار دەرس با بۆی داخڵ بێت ئاین کوردی ئینگلیزی عەرەبی فیزیا کیمیا و بیرکاری واز لێ بێنێت تو زات و سیفەتی خوا عەیبە نیە ئەی چۆن بۆ ڕۆشتوی بۆ پۆلی دوانزەی زانستی بە شەرتی وێژەی. ئەوە شتێکی زۆر غەڵەتە برادەرەکەت بە گوێتا ئەدا. ئەڵێ تۆ بەس داخڵ بە، ئێ باش ئەوە داخڵ بووی چەند ڕۆژەکە تۆ توانی بەسەر بیرکاری و فیزیا و کیمیا ئاه کیمیا و ئەحیا زاڵ ببی؟ کوڕە نە بە قورئانی عەسیە ناتوانی کاکە بە قسەی مەکە بڵێ من تەلەبەی زانستیم هەر نا لایەنە عیلمیەکانت با یەکەم جار لە پێشەوە بێت ئینجا وێژەیەکانت خەجاڵەتم نا مامۆستا گیان ببورە. وەکو مامۆستا سامان فەرمی کۆمەڵە شت هەیە کە هەڵەی دووبارەی مەکەنەوە کچە شیرینەکانم. یەکەم شت ڕێگای دروست بدۆزەرەوە. دووەم شت هاوڕێی دروست. واز لە برادەر بێنە. دوو تێرمی زۆر جیاوازە برادەر هاوڕێ. برای دەرەوە واتە لە دەرەوە هاوڕێتی. بەڵێ ئەو دووەم هەردووکێتی ئێستا چینە سەری. با جارێ بە ئەمەیان بدۆزینەوە کچەشی نەگەم کوڕەشی نەگەم هاوڕێی دروست بدۆزەرەوە تکایە وەڵایی ئەو هاوڕێنی کە ئێستا هەتانە برادری ئێستا هەتانە هاوڕێی دروست ئەوەی کە هەمیشە بەدەمتەوە پێ نەکەنێ ئەبێ هەندێک جار بتگریێنێ هەڵە ئەکەی کورە وەڵای زۆر خۆش بچوینە دەرەوە چی بوو کورە نایتە دەرەوە کورە وازم لێ بێنە کاکە دوانزم کورە فشەیە گوێی مێرە با ئەمڕۆ بڕوە سبحان الله پۆلی دوانزە چونکە هەموومان پیا تێپەڕیوین یەک حاڵەتی هەیە کە سار بوویتەوە زۆر قورسە حەسانەوەی زۆر قورسە ئێستا من تەلبەمان هەیە بۆ نمونەیەکی هێناوە لە 20 باشە تەلبەی تیا 20 لە 20 هێناوە یخۆ هەر یەک مامۆساش پێڵێ کامیان دروستە گومانی تیانە بیستەکە بۆ ئەو توانی 20 بێنێ بۆ تو یەکە هێناوە من هەندێک لە گاڵتەشیان لەگەڵا کە مەڵاڵم نەکی بێنی زیاتر هێنێ ئێ مەنتەقی تیانە تۆ سێ مانگە دانیشت و یەکێ بۆ یعنی یەک لە من تێگەشتوی ئەویش سوتوە لێیاوە دەرچووە وەرە هەمووی بۆ نمونە هەمووی هەڵبژاردن بێت وەرە مێشک چی بکە لە 20 ئیختیار یەک دانا ڕاستکەی کەواتە ئەمە شێوازی سعیکردنت هەڵەیە هاوڕێ خراپت هەیە کورە کتێب فەقیر بۆ بەدەستەوە ئێمە خۆمان لە مەکتەبی ئەهلیشین لە حکومیشین هەردووکیمان لایە مامۆستا گیان تو ئێمە هاتوین ڕێگە چارەیەکمان پێ بڵێ ئەمڕۆ چۆن من وەکو بابەتی ئینگلیزی دوای مامۆستا بەڕێزەکانیش خۆیان جەخت کەنەوە سەری مامۆستا من چی بکەم لە شەستەکە لەم شەستە ئەگەر بێت و بیستەکەم ڕۆیشتبێ کۆششێ بکەم دەرجێکی باش تیا بێنم. چەشی نەکەم مامۆستا ماوتی حەزم لێتی کۆتا شت کە فێرخواز هەیەتی هەردووکێتی بزان تۆ لە کامیانای ئەبێ لە یەکێکیان بی مستحیلە یا خۆت یەکلایی نەکردوتەوە یا ئەبێ هەر دانێکیان بی ناکرێ بۆ نمونە وەڵای مامۆستا من لە هیچیان نیم بۆ هەردووکیان بێتاقە دەبم. ئێ کەواتە کچە شینەکەم ئەو ژینگەی کە تیا ژینگەیەکی دروست نییە. ئەها بیرتان نییە کوڕێک گوتی مامۆستا ئەمساڵ لە فێ فرۆشت ئەوەی دووەم سێم بوو نازانم ئەوەی گەرمیان بیرتان نییە چیە کرد باشە بیەنە بەر چاوی خۆت عایلە ڕوو تێ ناکە ناچیتە دەرەوە نازانی بەیانی گۆرێکە لە کوێ فڕیا کوڕەکان نازانی نانە بەدەستەوەی گۆرەوە دایکە گۆرێکە لە کوێ کوڕە بەدەستەوەیە ها شپرزە سەعات چەند یەیتەوە سەعات هەشت یەمەوە کورە دەی فشەی ئەم جارەشیان کەواتە ئەبێ یەکەم ڕێگای دروست ماوسەی خواردن وەڵی خواردن پەیوەندی بە سەعیکردنەوە نییە بەس خواردنێکی دروست بخۆ خواردن ئەبێ دروست بێت نەک ئەوە نەبخۆیە ها سبحان الله هەندێک نعمەت هەیە لە خواردنە شەوانە زۆر مەخۆ دانیش بە قورعان درەنگ خەبەر دەبێتەوە. چونکە بۆ پێغەمبەر خوا صلی الله فەرمی تەمەڵی پێوەیە بۆیە ئەم عیدێت کە بە سێ بەشەوە بەشێکی دێک ئاه برا بەشێ جا خۆ من مەعیدەم برسی بێ سەعی بکەم وێرانە بم بەخوا نیعمەتی تایە وەڵی بۆیە تەلەبە زۆر خاوە لە خەو یا سەعات دوو ئەو من دەڵێم کوڕەکان کچان شەوی نوێژ کەم بکەنەوە سەعات دوو دامەنیشن بۆ سەعی دوو ئی سەعی نییە دوو ئەبێ پرخەو بێ کچە شیرینەکانم کەواتە کاتی سەعی کردن سەعات دوو یەک نییە یەکەم کات دابنێ باشترین کات بۆ سەعی کردن بە پێی هەموو علم نفس بە پێی لێکۆڵینەوەکان دوو کات باشترین کاتە یەکەم بەیانیان زوو دووەم ئەو کاتەی سەعاتێکی مابوو بۆ پێش جێگا دووبارەی بابەتەکانت کەرەوە بۆ نمونە مامۆستا من چوزام لە باتبەتێک چۆن تێگەشتم ئەمە حەلی مشکیلەکەتە ئێستا من بابەتێکە بۆ شەرحەکەم توانی شەرحی کەیتەوە لە بابەتە تێگەشتوی کە ئەمە و تێکرد کەواتە لی تێنەگەشتوی کەواتە ئەوەیە ئەگەر تێ بزانی ئەو بابەتت کۆنتترۆل کردووە کەواتە یەکەم شت شەرح کەرەوە بۆ نمونە مامۆستا من چۆن سەعی لە ئینگلیزی کەم ئێستا ئێمە سەرەوە ئێمە ئینگلیزیمانەیە کوڕە شیرینەکەم تۆ 20 ڕۆشتووە دوو دەیت هەیە ئەم دوو دەیە ژەڕوە چەند تەمێنێتەوە شەست نمرە لەم شەستەیە دابەشیکە یەکەم تۆ یەکەم شت چیت هەیە grammar ە هەیە وایە دووەم episode ت هەیە سێم sound هەیە چوارەم spelling ە هەیە activity book ەکە کە ئەم ماڵی ئیهمالکردنی تەلەبێ بەخوا خۆش ئیهمالیەکەوە دوانزە دەرجەشی تیاتێ ساڵان تەلەبە چیەکە لێرە چێ grammar ەکە ئەخوێنێتەوە هەمووی تەواوەکە ئەمە unit ی یەک دوای ئەڵێ با بچمە سەر episode یش episode یش تەواوەکە دوای چێتە سەر sound تەبعەن ئاواکە یا چێ چیەکە ئەمە چێ ئەخوێنێتەوە یەتە ئێرە ئەمە ئەخوێنێتەوە کورە بەخوا بێزار بووم لە grammar ئەچمە سەر spelling spelling بێزار بووم هیچیان ناکەم نا. باشترین و دروستترین ڕێگا کە من لە تەلەبە زۆر زیرەکەکانم پرسی و زایدن زۆر خراپەکانیش کە comment م وەرگرتووە، من هەمیشە کاتێک کە قساکەم لەسەر comment ی تەلەبە قساکەم. باشترین ڕێگا بەوەی کە من هەساوم بریتیە لە بەش بەشکردنی بەشەکانت. unit ی یەکت بۆ نمونە چەند گرامەری تایە مەچۆ قورسیکە وایە تەلەبە دوانزەی تایە باشە دوانزە ئەخر چۆن لەبەر یەکەی لە مێڕە لەوێتە دەرەوە ئاسانترین ڕێگا تۆ ئەبێ ئاوە سەعی تیاکەی بزانە ئەمە لە کوێ پێویستە بزانە ئەمانە لە کوێ پێویستە ئەها شێوازی دروست بزانە ئەمە لە کوایە ئادە پێم بڵێ گرامەری تۆ بریتە لە چی هەرەوسیانە وایە ئەگە پێ بڵم ئاوا کردو زۆربەی تەلەبان ئەڵێ مامۆستا ناوەڵا و سەعیم هەر نەکردو. بەڵێ بەڵێ باشە بایەک پرسیارکەین کچەشی نەکەم کوڕەشی نەکەم تۆ چۆن ئەمە سەعی کردن وڵای مامۆستا PP ئەوەیە کە لەبەری کەی باش ئەی ing لە چی کاتێکە جەماعەت بەردەوام ئەها باش لە چی کاتێکە وڵایی لە continuous ئاخر continuous ی کوێ باش باش ئەها کەواتە تۆ چووی لەبەرت کردووە ئەمە یەکێکە لە گەورەترین هەڵە ئەڵێم لێی تێبگە پاشان لەبەری کەرەوە بۆ خۆت تێگەیشتن مامۆستا هیچ هەیە بۆ نمونە ڕێگایەکی دروست بەڵێ سەیری کە بزان قەدەوەت کردووە ئێمە PP لە دوو حاڵەت هەیە جگە لەو نیمانە سەیر شێوازی دروستکە PP لە چەند حاڵەت هەیە چی و چی هەر ئەمەیە بەخوا نیمانە لەوە زیاتر نانا past simple واز نەبێنە verbs to be ئەوە شێوازی دروستی سەعیکردنە verbs to be چی چی ئەگرێتەوە is am are was were چاوگەکەی بێ بە چی be تەسریفی سێمێ بە چی been کەواتە بەس دەوایەت کەواتە حاڵەتی یەکەم ئەوە ئەو حاڵەتی چەنەم یەکەم تۆ قەدەوت کردووە بەزوێتی is am are کاڵن are ی زۆر خۆشحاڵە is am پاشان was are were کە تەڵەبە were باش چاوگی هەمویان ئەبێ بە چی؟ be تەسریفی سێمیان been بەردەوامی هەمویان being. کەواتە لە دوای ئەمەوە چیمان پێویستە گەر بێت؟ PP یەت. ئەمە حاڵەتی یەکەم. حاڵەتی یەم verb to have has have had. جگە لەوە PP لە زمانی ئینگلیزیە بەکار نایەت. تۆت کردووە؟ قەدەوە کردووە ناوەڵە. ئەوە بۆیە کاچیتە سەر کتێبەکە ئەڵێ ئا برام پرسیار لە کوێ مامۆستا زۆر قورس بوو. چی قورس بوو؟ کچەکەم چی قورس بوو؟ وەڵڵاهی مامۆستا پرسیار گەنێ لە کتێبا نییە. ئەی لە کوایە؟ وەڵاهی مەنهەجەکە زۆر قورسە مامۆستا لە ئێمەی قورس کردو. بەخوا هەر ئەوەیە. کەواتە وەک پێی وتت دروستترین ڕێگا. ئێستا تێگەشتن چۆن سەعیەکەن؟ ئەی ing هەر هەمان شتە. ئەی base لە چی کاتێکە؟ لە سێ حاڵەتایە. تۆی دادەی مۆدێل to بۆی وە تەلە بەڵام تۆی دادەی مەبەستم لە چییە؟ هەموو وشانی to یان لەگەڵە. هەموو modal verb ەکان do does و did جگە لەوە base نایە. ئەمە هەموو حاڵەتەکەتە. ئەتر مامۆستا وەڵایی زۆر خۆ ئەوە چی ئینگلیزی ئاسان بوو وەڵا ئینگلیزی ئەتێ مامۆستا بیلەرە base ە کوایە جەماعەت episode ە ئەوە پێویستیان پێینە هەتاوەکو ئەچنە episode ی سێوە ئەوەی episode ی سێیە کچە شیرین نەکەم کەواتە ئەمڕۆ ئامانجی ئێمە بریتی بوو لەوەی کە لەو سترێس و قەلەقێ لاتان بین شێوازی دروست مامۆسای دروست هاوڕێی دروست ئەو باشترین سەرچاوەیە شێوازی دروست مامۆستای دروست، هاوڕێی دروست. ئەم سێ شتە دابین کرد بەدەستهێنانی نمرە ان شاء اللە زۆر ئاسانە بێت. لە کۆتاییشا خوێندکارە خۆشەویستەکانم ان شاء اللە ئەم هەڵان باوانی کە مامۆستا ببورن کە کراوە مەیکەنەوە. یەکەم، لاساییکردنەوە واز لێبێنە، هاوڕێکەت چۆن سەعیەکە تۆش بە هەمان شێوە. دووەم، پشت بە تەنها یەک سەرچاوەش مەبەستە، بۆ نمونە مامۆستا وتی فرە مەرزەمەییش مەکە. بۆ نە سوورە زانی ئەمڕۆ من ئەمەم بە هەڵە شەرح کردووە پشتی پێ مەبەستە بڕۆ بزانە ئایا ئەمە وایە؟ سێیەم، پێویستە کات دەستنیشان کەی، با پلانێکت هەبێ بۆ خۆت. بۆ نمونە تۆ هەتاوەکو دوانزە گە بەیانیان بی لە مەکتەبی یەک یەیتەوە. یەکسەر مەچۆرەوە سەعی بکە، ئیسراحەتێکی بۆ بکە، پاشان پلانێکت با هەبێ، یانی پلانی سەعیکردنت دانێ. بە کەمترین یانی لە شەو و ڕۆژێکا تۆ با هیچ نەبێ لە کەمترین سەعیکردن سێ کاژمێر هەبێ بۆ هەموو بابەتەکان. وایە وەڵا مامۆستا من جارێ بۆ فیزیا یەک سەعات دانێم، ئەوە غەڵەتە کچم. یەکێکە لە حاڵەکانی تر کە تەلەبەیەکە ببورن بریتییە لە سوالی قورس. تەلەبە دانی ئاوا سەیرەکەم لە ئیمتحان سەیرەکەم بە دیار بیرکاریەوە مامۆستا دانیشتبوو پرسیاری 18 بوو نازانم چەند بوو هەرچەند یەگەر هێنای بر وحل ناکرا وتم وازی لێ بێنە تۆ دە دەقەیە بەم پرسیارەوەی کە دوو دەرجی لەسەرە سەیرکە تەواوی بابەتەکانی کردشی لێ ئاڵۆزەکە. کەواتە دروستترین ڕێگا بریتییە لە کامیان لە لات ئاسانە لەوە دەست پێکە بەس تخوا مەڵێ مامۆستا هیچ دەرسێ ئاسان نییە ئەبێ شتێ ئاسان بێ. کەواتە ڕێگای دروست بریتییە لە ئاسانترین ڕێگاکان بریتییە لەوەی کامیان ئاسانە بۆ بانی سەعی لەوەیا بکە. وەسە تاکو کۆتاییت. لە بابەتێکیش تێنەگەیشتی مامۆستا، پەیمانگا، هاوڕێ کامیانت دۆزیەوە باشترین ڕێگا بۆ تۆ سەریع بۆ بکە. شتێکی کە کە هەڵەیە تەلەبە ئەیکا بریتیە لە شەوێک پێش ئیمتیحان هەمووی بەسەرا کەڵەکە بووە. کورە جەماعەت بەیانی ئیمتیحانی ئینگلیزیە چیمان بۆ داخڵە؟ unit ی یەک و دوو ئاه برا unit ی یەک و دوو ئەی بسۆ داخڵە ئارەوەڵ ئاه برا کەواتە هەوڵ بە ڕۆژانە لەگەڵ یا بڕۆی. بۆ نمونە تۆ ئەمڕۆ سێ سەعیت هەیە کامیان ئاسانە لەوە دەست پێکە قورسەکە هەڵگرە بۆ کۆتایی. کەواتە باشترین ڕێگا ئێستا چی هەبوو؟ هاوڕێی دروست، مامۆستای دروست، ئەو باشترین ڕێگای بۆ سعیکردن انشاءاللە هەمووتان ئەو نمرەیەکیتان هەیە بەدەستی بێنن کوڕەشی نەکەم کچەشی نەکەم قەلە یەکێکە لەوانی کە خۆم خاوەنی کچم تکاتان لێ یەکەم کچەکان کوڕەکان هەوڵ بەن سترێس کەم کەنەوە ناوێرم بڵێ ئەوە لابە ئێ دە سەعیم هەیە خۆ خاوی خەرچێکە سەعیت هەیە ئا دووەم کوڕەکانم کوڕە شیرینەکانم گوێڕایەڵیان بکەن بۆ چونکە وەڵاهی ئەوەی کە ئێوە ئەیکەن لە کۆتاییە دەنگی دایک دەنگی باوک لەو ماڵەیە نەمێنێتەوە وەکو زۆپایەک وایە لە ناو ماڵەکە بێ ئاگرێک نەبێ خۆی پێگەرم کەیتەوە هەمیشە دایک باوک بۆ مناڵ قەڵایە ئەگەر خراپیش بێ چونکە هیچ دایک و باوکێک خراپ نییە ئێمەی بۆ من وەکو باوکێک بۆ لە کچەکەم تووڕابم ئیلاقەی ئێوەم چیە چیەکە ناچی ناکەن کەواتە ئەو موڵکی منە خوای گەورە بە منی داوە وەک باوکێکیش باوکایەتی بۆ وەکەم و لە هەمان هاوڕێی باش وەک عەتر فرۆشە سوودیشی نەبێت بۆنی هەر خۆشە بەڵام هاوڕێی خراپ وەک ئاسنگەرە سنگکردنیشی بۆ چاو سەرە. ان شاء اللە کچەکانم کوڕەکانم ئیسفادەتان کردبێ خوای گەورە یار و یاوەر بێ ساڵێک ئەم کاتە ان شاء اللە لە شوێنی زۆر باشاتان بینینەوە هیچ شتێک مستحیل نیە چونکە خوای گەورە هەموو شتەکانی بۆ مرۆڤ دروست کردووە لە کۆتا جاریشا با ئەوەتان بیر بێنمەوە کاتێک کە خوای گەورە شتێکت ناکا بە نسیب دڵنیا بە نیعمەتێکی تایە بە نمونەیەکی بچووک و کۆتایی پێێنین ئەگەر بیرتان بێت لە ماوەی پێشووە یەکێک لە کەناڵەکان چاوپێکەوتنێک کرا ها ئەوانەی کەوتی من ئەوائیلی جامیعە بووم تی زۆر بە سورعەت ئەڕۆیشتم لە کۆتایی ئەم قلیاسانە توتی تووشی حادیسە بووم تی ئەوەنەم خەبەر بۆ من ماوەیەکی زۆرە لە خەستەخانەم سەیرەکەم ئەمەم ناتوانم بڕۆم تووشی فلیج بووم تی خۆزگەم بە خۆزگا یەکەم نەبوومایە هیچ ساڵێک دەرنەچوومایە مەکتەبم نەکردایە قاچم لە دەست نەدایە. گای سلێمانی هەمیشە کراوەیە بۆ هەمووتان. من وەکو مامۆستا ئاریڤان لە خزمەت هەموو تەلەبەیەکم بە پێی پێویست هەر کەسێک ئێمەی ئەوێ ئێمە لە پەیمانگا ئامادەین. هەر بابەتێک تێنەگەشتی زۆر زۆر مەسموحە چونکە ئێمە ناڵین باسی خۆمان ئەکەین بەڵام دڵنیا بە بە جیاوازتر شێوازەکان شەرحەکەین بۆ تەلەبە یەخوا سەرکەوتوو سەرفراز بن کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان زۆر سپاس بۆ من. گای سلێمانی پێشەنگ لە سلێمانی.